ئەشکەوتی بە تەنیاە لە باکووری ڕۆژاوە نزیک چوار ئەشکەوتەکان چەندە دەمی دووستێک؟ سێ و هەفتا سانتیمەتر دەمی فراوانە قۆڵە یەکەی چەندە؟ حەوت مەتر قۆڵە دەمە دەمیژی چەند بلندە؟ بانەکەی وەکو بڵێ لە ڕاستی دەبی بلندترە؟ دوومەترونی و دەبێ دوومەترونی و دەبێ دوو بیستە نەخز دووسی دوو چل بلو دوو چل دەمی بلندە.